ئەوە لەگەڵ تاهۆ یای وەنیە؟ نا نازلیە. نازلیە ئەوەیان ئەوە کوردیەکەیە ئەو کوردیەکەیە لەگەڵ تاهۆ جارە ڕەسمە نیە؟ نا هەیتم تەسویڕم هەیە. ئەی ئەمانەی تر کە داتان ناوە ئەمانە وێنەی کێن؟ ئەمە هەمووی کوڕەکانم ئەوە ئەوەی تەنیشتم هەر حەمزەیە کوڕەکەمە بەڵێ ئەوەیش هەر حەمزەی خۆم و حەمزەین ئەوی تر هەر حەمزەیە کوڕەکەمە کوڕە گەورەکەمە ئەمە ئێستا لە ئێرانە ئەوی ترش هەر کوڕمە و بەڵێ هەموویان هەر کوڕم ئەی ئەو ئەمەیان کاک عەلی ئەمە جوانکاری ئەسپە وەکو ئەها کاتی جوانکاریەک بۆی ئا بەکارەهێن کاتی برێم ئەتەوێ لەناو ڤستیڤاڵێک عەرزی ئەسپەکە ئەکەیت ئەمە ئەبە بەس بەستی دیکۆرەکەی جوانترە بێ بۆ عەرزە بۆ ئەی ڤستیڤاڵ ئەوەش هەر ئیشی دەستە؟ ئەویش ئیشی دەستە ئا هەر لە هەر ئێرانەوە ئیشی دەستە هێنا ئەرێ وەڵا بەشە ئێران هاتووە ئەویش لە ئێرانەوە ئا بەس ئەی quality بۆ نمونە ئەویش quality جیاوازە لەگەڵ ئارێ وەڵا quality هەیە بە 200 دۆلار هەیەوە بەخوا نازم یەک وتیان تەنیا زۆر زۆرە ئەم ئەسپانە ئارێ وەڵا ئەبێ بە 200 ئاوا دۆلارە هەشە بە 50000 لەوانە چەرمەکەی خراپە بەس ئەوە ڕاستە چەرمی باش گرانە ئارێ ئەی ئەو خوریە ئەوەیان وەنیە ئەمە جلە جلی جلی ئەسپەکانە بۆ ئەسپەکانە سەرما یعنی جگە لە ئەم زینانە جلیشیان بۆ فرۆشتنەوە ئەهێنن ئێوە نا ناینم زۆرە بینی ئەمە زیاتر کەمە هەدیە ئەیکەیتە ئەرێ هەدیە وەڵا ئەستا تۆ بێ ئەسپەکە بەی ئەوە دەدا هەدیە دەمەی بۆی ئەسپەکەت سەرمای نەبێ ڕاستە ئەرێ وەڵا پارەی وەرناگرن شتێکی وا نییە شتێکی وەنە وەڵا 20 هەزارە 25 هەزارە عەیبە باس پارە بکەی ئەرێ ڕاستەکەی وەڵا جا کاک عەلی باسی دایکتمان کرد بەڵێ وتم حەزەکەم چم سەردانی دایکت بکەم سەرچاو. جا ئەگەر تۆ بمان بەی بۆ لای دایکت ئەمەوێ سەرچاو. قسە لەگەڵ ئەویشا بکەین کە وەلە وتی و ئەسپ سوارێکی زۆر زۆر ئا. کۆنە لێرە حەزەکەم بچم بۆ لای ئەویش وەلە و دایکە ئەسپی هەیە؟ نیتی نا بەس ئەو هەموو ئی دایکمە ئەی بە تەبعەن خۆشم ئی فەرقی دایکمە نییە مە- مەبەستمە بوو ئەسپێکی تایبەت بە خۆی سە تۆ هەر یەکێک لە ئێوە ئەسپێکی تایبەتانە بەلێ. خۆت کوڕەکانە وتم زانم دایکە بەخوای دایکم یەک شتی دایکم پێ بڵێم بەڵێ. بۆی هەموو دنیا با بزانین دایکم لەگە باوکم نەوحێک بوون لە هەموو دنیا من بڵێم کوڕی ئەوانم ئەو خۆشەویستیە لە مابەین داک و بابی من هەبووە لە بینی هیچ نمردەک نەبووە تا ئێستا نەمبینیوە قەت قەت کە لەو جای وەختیەوە کە باوکی وەفاتی کردیە لەگە مردیەوەش هەر بەڕاستی دایکم زۆر غەریب بووە هەر زۆر زۆر غەریب بووە من ئێستا نتوانم ئەگەر ڕۆژێ یەک جار نەچمە لای ناتانم دایک ئەزیزە هیچ شتێک دووبارە بوونەوەی نییە وەکو دایک ڕاستیە ئێستاوە ئەوس ئەوڕۆ لە کنە من نەبووە گەنە هەموو ڕۆژێ دەکرێن ئەوە تا ئەم ڕۆژی سەردانیەکەین میوانیشی بۆ بەی ئەرێ والله جا ئەگەر پێت باش بێ با ئێستا بڕۆین سەردانی بکەین و بە خزمەتی بە سەرچاو بە سەرچاو.